جمع دابەتی لیڤەر و گاوەدە گراینەوە بابەتێکی خۆشە زوو کۆتایی پێت. liver is the largest internal organ طبعا of course skin گەورەترین ئۆرگانی ئینسانە بەڵام لە ڕووی ناوە لیڤەر گەورەترینە 1.5 کیلۆیە لە سادی بەدیوەیتە located in the right upper quadrant لە abdominal just below the diaphragm ئەمە مۆزووی ئەناتۆمیە ئەتر بێ هەموو شتێک سەرەتایەک ئەناتۆمیکی بیتێ ئێتر لیڤەر left و right لۆبی هەیە باسی ئەناتۆمیکەل لۆبەکە نەک فیسیۆلۆجیکەل لۆب right لۆبەکە 5 left لۆب گەورەترە بە فالسیفۆر لێگەمنت جاکراوەتەوە دوو smaller inferior لۆب هەیە caudate و quadrate اینجا most of which are covered by thin capsule و mesothelium و ینی visceral peritoneum باسیەوە کە بە پێریتون دەپۆشراوە ئێتر کاپسول لە حالەمەکەیە کە پۆرتا هێپاتیسە ترایادەکە سیانەکە ئێتر هینە بێت ئەستوری بێت on the inferior side لەژێرەوە ئێتر دیاتەیە کە dual blood supply کە hepatic portal vein لەگەڵ hepatic artery ناو ئۆرگانەکەوە و بە هەمان شێواز ئەوەی کە بەلامەوە گرنگە portal triad سێشت نییە portal vein ئەمە یەکەم artery ئەمە دووەم lymphatic سێمە common bile duct exit ئەوە بزانە کە ئەم دوانە ئەچنە ناو لیڤەر ئەمەیان لێی دەرەچێت بزانە چ شتێکە چتە ناوی و چ شتێکە دەرەوە طبعا of course hepatic vein و lymphaticش یان دەرەوە بەڵام ئێمە زیاتر گرنگی بە ئەم دوانەی نچناوە ئەمەش یە دەرەوە ئۆکەی بەردەوام بین باش ئێترەڵێ the main digestion function liver is production bile gringa a complex substance required for emulsification hydrolysis and uptake of fat و duodenum اترما bile خوتان زن كلا colic acid و chino deoxycholic acid بگاتوا اتر لدوودینما اللي فات لبجري هالمجري the liver is also the major interface لبين digestive system وبلدا يعني هشت digestive system هو بيوي بست نابلدو ابي بناو فلترو سيتري liver abroad Italy as the organ in which nutrients absorbed in the small intestine are processed pH distributed throughout the blood للصاحب تابين جي blood كيدبو liver nutrient rich يعني oxygenic تانية أما ويك portal vein arising from the stomach intestinal spleen باش ترميتو زين ك portal vein لدو vein سرخية كسplenic vein و superior mesenteric vein لذا صابت من comes from the hepatic artery and supplies the organs oxygen وربو hepatocyte hepa يعني liver the key cells of this organ are among the most functionally diverse cells of the body زور مهمن إيشان زور ثابتة كده in addition to exocrine function the secretion bile hepatocyte to other liver cell process the contents of blood with many specific function بلام عايسيك بلاميتيا وبلام زور ترسناك إما سيركا خانكا مانيا بولمنما لوبي ولكي hepatocyte يعني liver بونا أما لوبيولخيا لهيباتوسيت بيغاتوا اگر يقدي اما هيباتوسيتك يكشت هي بيزانا ام هيباتوسيتك لبيريفريايا سبيشلايز كراوبيك ايشبكا اما يناورا سبيشلايز كراوبيك ايشبكا اما يرنزيك لرا سبيشلايز كراوبيك ايشبكا كاتا هيباتوسيتكان ببي لوكيشن يان ايشان موديل كراوا بو لبر بلاد سبلاي ئەوەی کە لە سەتایە زۆرترین بڵاد سپلای بووێت ئەوەی ناوەڕاست کەمترین ئەوەی کۆتایی کەمترین کەواتە مادەم ئۆکسیجنی کەم بووێت ناتوانێ زۆر مێتابۆلیکەلی ئەکتیڤ بێ لە کاتێکە ئەوانەی کە نزیکن لە ڕێک پێریفریەکەوە توانای ئەویان هەیە کە مێتابۆلیکەلی زۆر ئەکتیڤ بن کەواتە ئەم خانەی سەرەتا زۆر ئەکتیڤن ئۆکسیجنی باشیان بووێت ئەمانە ئۆکسیجنی کەمتر ئەوانە ئۆکسیجنی کەمتر بەڵام بەعامیسە باسی وکات کە هێپاتۆسەتە جیاوازەکان لە شوێنی جیاوازە بەعام هەمویان ئەمیشانەکەن یەکەم synthesis and endocrine secretion in the blood of the major plasma proteins ئیتر ئالبومینە فابرینۆجینە ئەمە بۆ مینتینی osmotic pressure و oncotic pressure و ترتیبات فابرینۆجین بۆ کلۆز و ترتیبات ئەیپۆلایپۆپرۆتین بۆ لایپۆپرۆتینەکان ترانسفێرین بۆ ئایۆن و many other يعني جۆرەکانی تریش ئیتر conversion amino acid into glucose مۆزوعی gluconeogenesis breakdown detoxification و conjugation ingested toxin ئیتر لەگەڵیشا drug مۆزوعی biotransformation جوانترۆی بڵین xenotransformation کە شتێک لە جسمی خۆتواتووە amino acid deamination تیا مۆزوعی urea removed from the blood يعني مۆزوعی urea cycle لە کیدنیا عفوا لە لیڤەر ڕۆیە و دوایەکە مێتابۆلایتەکە کە یوریایە لە لیڤەر دروست بووە ئەچێ لە کیدنی فرێدرێت باش storage glucose in glycogen granule and triglyceride in small lipid droplet باش storage vitamin A کە hepatic stellate cell ئەشتۆین بڵێ ئایتۆ ئەمە ئایتۆ ئەگەین هەمیر بێتۆ یاریزانی ژمارەنووی
بە شوونە و کۆنەوەی یاریزنی کامیرۆن ئیتۆ من خۆی خۆمای بەرم کردووە ئەم ئیتۆسیڵە ڤایتامین A ستۆرەکات ئەن ئەدەر فاتسەڵ و ڤایتامین بەڵام ئەم ئایتۆسیڵە لە کاتی لیڤەر ئینجریە ئەکرێ ببێتە هۆی فایبرۆسس و ئەبێتە هۆی سیرۆسیسی لیڤەر ئەم خانە شتێکی خەتەرە ئیتر ڕیمۆڤلی F8 ئێریترۆسایت بای سپیشالیز ماکرۆفیجکە کەپفەر سێڵە کەپفەر سێڵ ئێریترۆسایتە کۆنەکان تێکەشکێنێت لەگەڵ شاکرێ هەند تۆکسین و شتێک لە خواردنەوە هاتوێت لە شتێک هاتوێت قوتی یا تێکەشکێنێت ستۆرێجی ئایان لە فۆرمی فێرێتنە ئەمەیش سەرچەکانی لیڤەرە کە بەڕاستی من زۆر معجیبیم لیڤەرێکێکە لەو ئۆرگانی کە من زۆر کەیفم پێێتەوە مەرحەلەیەک و دوو لەگەڵ هاوڕێک زۆر باسی هینمانە کرد ئەو دەتر هین بوو سعی لە جیایتیا کرد من سعیم لە ئەنی یورنەریا کرد ئیتر ئەو معجیبی لیڤەر بوو منیش معجیبی کدنی بووم ناقەشەکەمان لەسەر بوو کە کامیان ئۆرگانێکی زیرەکترە جوانتر ئەداپت بووە ئیشەکەی بە قوترە من لایانی کدنی مەکرد ئەو لایانی لیڤەرێ کرد ئیتر کەسمان بەیاز بووین بەلای خۆمانە بەس ئێستا گەر بڵێ کامیان هەڵەبژێری لیڤەر یا کدنی من هێشتا هەر کدنی هەڵەبژێرم لیڤەر کەچەنێ بە قوتە ئیتر کاری خۆم هەیە بەرحاڵمە بزان کە بەڕاستی لیڤەر عەبقەریە بەڕاستی لیڤەر زۆر زەخم ئیشەکانی زۆرە زۆر بە جوانی ئەتوانێت تاسکە زۆرەکان بە شێوازێکی ستراکچەر بەڕێوە بێت بەڵام کدنی زیرەکانە ئیشەکات ئەها فەرقی هەیە دوو شتە وەلو خۆ لیڤەری زیرەکە بەڵام ئەو لۆدەکان ناوی بەکوردەکەی ئەو شتەکان ئەتوانێت جاکاتەوە بەڵام کدنی ئەتوانێت تەعامل لەگەڵ شتەکان بکات ئەنیوەی با زۆر لەسەر بابەتە نەڕۆین hepatocyte to hepatic globule, the liver's unique histologic organization and microvasculature allow hepatocyte to perform their diverse metabolic exocrine endocrine function. بۆیە یەک شتەی بیزانە هیچ هیستۆلۆژیکی جسم لەوەی لیڤەر ناچێت و لیڤەریش لە هیچ کەسێ ناچێت باشە ئەمەها شاعیر و شتی وا هەیە لە بایۆ شتا خەڵک شاعیر و نازان نووسیندانێ نازان تۆ لە کەس ناچی کەس لە تۆ ناچێ منەوە بۆ لیڤەر بەکارێنم کەس تۆ ناچێت تۆش لە کەس ناچێت hepatocytes are large cuboidal or polyhedral epithelial cell epithelial cell with large round central nuclei and eosinophilic cytoplasm rich in mitochondria ئەوە لەژێر ینی لایت مایکرۆسکۆپیا بە شێوازی پەمەیی دەرەکەون The cells are frequently ئەم قسە زۆر سەیر و سەمەریاڵەیە خانەکان باینوکلێدن دوو ناوکە ئەن لە ساپەنجەیان پۆلیپۆیدە هەیلەوە ئەمە شتێکی سەیر و سەمەرەیە خانەی لیڤەر کاتێک کە دابەش دەبێت بۆ نمە خانەیەکی لیڤەرە نابێتە 2N شێوای دابەشبوون بیتێت لە G1 S-phase G2 لەگەڵ مایتۆسیس پرۆفەیز مێتافەیز ئانافەیز تیلۆفەیز دوایەکە پرۆسەسی سایتۆکینێسیس کە دووخانەکە ناوڕاستا کلیڤچ فڕۆیان هەیە و ئەبن بە دوو خانەی تری 2N بەڵام قسەکە لەوایە خانەی لیڤەر لەبەروی کە زۆر زەخمن و جیاوازن پرۆسەسی سایتۆکینێسیان بەستران نایەت چۆن ئەم خانەیە 2N ئەبێتە 4N لە ناوخۆیە ئەبێتە 8N لە ناوخۆیە ئەبێتە 16N لە ناوخۆیە دابەش نابێت بۆیە ژمارەی کرۆمۆسۆمەکانی خانی لیڤەر ئەمە یەکەم جارە بیبیسن 2N نییە واو with 2 to 8 times the normal chromosome ئیتر خۆی 2N دوو ئەوەنەی 2N 4N-ەکە 8 ئەوەنەی 2N 16 هاشتێکی سێرە The liver parenchyma is organized as thousands of hepatic globule باجر باسی ئەم hepatic globulەتان بۆ بکەم ئەمە ڕسمانە اینجا لەسەر نووسینەکان تەبیعەتی خۆمە و بەردەوامین ئەگەر دیقەت بەری ئەمە لیڤەرێکی جوانە ئەمە ڕایت لۆبە لێفت لۆبە فالسیفۆرم لیگەمنت بڵا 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 شتی زیاوە باز ناکەین وەرە بۆ ئەم شەژلایەنە کە من زۆر بەلام و ئەنتیکەیە شقلێکی زۆر ئەندازەیی و جوانی هەیە ئەوە گەرتە لەبێ ئەندازیاری بن کەیفتان بەم شقلەیەت باش ئەگەر دیقەت بی ئەمە پێریفریە قەراغەکانە لە قەراغەکانەوە خوێن هاتووە لە ئینتێستن و تەرتیباتەوە ئەمە پۆرتەڵڤینە کێت بۆ ئێرە باش ئەمەش پۆرتەڵڤینێکی تر هاو لە لاکانەوە هەر هەموویەن بۆ سنتەر لە ناوڕاستە ئەم ڤینە گەورە لە هەموویان وەرەگرێت بۆیە پێوترێ سنترال ڤین ئەمەش کە هەمانە ئەم ئارتریە پێوترێ هێپاتیک ئارتری ئەمەش دەر بۆ بابەتی ئۆکسجینە کە ئەگەری قەدەی لەگەڵ ئەوەی خواردنەکەیە هەردووکان تێکەڵاو ئەبن ئۆکەی ئەمانە پێوترێ پلەیتی هێپاتۆسایت کە ئەکرێ یەک خانە بێت ئەکرێ دوو خانە لە پاڵێکا شوێن بێتۆ لێک پلەیتا مەسەن ئەمە خانێک لە پاڵێکا جێگان بێتۆ بەرحاڵ ئەمە پلەیتەکانە اینجا پلەیتەکانی هێپاتۆسایت بە
لیڤەر ساینوسۆید جیاکرانتۆ کەواتە گەر دیقەت بمە چیمان هەیە ئەوتانە ڕستمی ڕاستە بەڕاستی ڕستمێکی جوانە بامە گەورێکین لێرا زۆر دەکەوێت کەواتە گەر دیقەت بێمە پلەیتێکە ئەها گوتمەکرێ لێک شوێنە دوان شوێنی هەنگری بێتەوە کە ئەمانە ئەم هێپاتۆسایتانە بەم ساینوسودانە واتە بەم ڤینانە ئەها هێپاتیک ساینوسۆید لە یەکتر جیا بوونەتەوە یەک شت هەیە لە پیشانی نیاوە بام پرەنتان بەم ئێمە ئەوە هیچ ئەم خانە لەگەڵ ئەم خانەیە بە هێپاتیک ساینوسۆید جابۆتەوە بەڵام لەبینی ئەم خانەیە و لەبینی لەگەڵ ئەم لیڤەر هێپاتیک ساینوسۆیدەیە بۆشایەکی زۆر تەنێکمان هەیە ئایرا بۆشایەکی زۆر تەنەکە کەرا ناتوانم بۆشایە بکێشم یعنی لەبینی ئەمەیە لەگەڵ ئەمەیە ئەلرا بۆشایەکی بچووکیتایە پێی ئەوترێ سپەیس ئۆف دیسی کە ئەم سپەیس ئۆف دیسیە کەپ فەرسێلیتایە لەگەڵ ئایتۆسێڵ ئەوەی ترەوەیە باشە ئیتر ئۆف کۆرس لە بینی هەردوو هێپاتۆسایتێکە ئەگەر دیقەت بێ چیمان هەیە بایل کانالیکوڵایەکەمان هەیە هاگەری قەبی ئەمە خۆی لێرا کەتی کردووە بەزەها لێرا ئەمانی کەت نەکردووە ئەگەری قەبی بایل کانالیکوڵای کە ئەم بایل کانالیکوڵایەنە دوایەکە جۆینی بایل دەکتەکەن بەس خۆیان جۆینی بایل دەک ناکەن پێشەوە جۆینی شتێکی ترەکەن کە لێرا پێی ئەڵێن کانال ئۆف هیرینگز ئەمانە کانال ئۆف هیرینگسن کە لە بایل کانالیکوڵایەکانەوە هەمویان وەریگرن و دوایەکە ئەیەن بە بایل دەکتیول و بایل دەکت وەکو هێپاتیک دەکت دوان ڕایت ئەند لێفت هێپاتیک دەکت جۆین ئەبن بە کۆمۆن کۆمۆن بایل دەکت کۆمۆن بایل دەکت لەگەڵ سیستیک دەکتی گاڵبەدەر پێکەوە ئەبن بە سۆری غەڵەتم کرد داوای لێبوون نەکەم لێفت ئەند ڕایت هێپاتیک دەکت پێکەوە بن بە کۆمۆن هێپاتیک دەکت کۆمۆن هێپاتیک دەکت لەگەڵ سیستیک دەکا اینجا ئەبن بە کۆمۆن بایل دەکت خەریب و غەڵەتکەم ڕاستمان کردووە ئێتە خانەکانی ئەم دەکتانەش پێمترێ کۆلانجیۆسایت ئێترەمانە جوێتر لە هێپاتۆسایت بەردەوامین ئێتر ئەمە لێرا شتێک نەما باسی بکەین ئەمەش ترایەدەکەیە پۆرتەل ترایات کە ئەم دوانە لە پێریفریەکانەوە ئەچن بۆ سنتەر لە کاتێکە ئەمە بەعەکسۆ بایل لە سنتەرەوە بۆ پێریفریە هیوادارم تێگەشت بن ئەمە ئەگەری قەلبەی سنترال ڤین ئەمانە پلەیتەکانی هێپاتۆسایتن ئاها سێ کەسن جوان ڕیز بوون ئینجا لە بینەوە ساینوسۆید دوو هەیە باش ئەمەش پۆرتەل ترایەدە کە ئەمە هێپاتیک ئارتریە ئەمە پۆرتەڵ ڤینە سێکە ڤین چەند لومنی گەورەیە سێکە ئارتری چەند داماوە لومنەکەی چەند چووکە ئیتر ئەمەش لیمفاتیک و ئەمەش بایل دەکتەکە هەڵنەم بایل دەکتیڵتا ڕسمێکی جوانە بابینەسەر ئەم ڕسمە لێرا ئێوێ هێپاتیک گلۆبیل شتێکت بچان باها لێرا ئەم سەهمای ڕاکێشاوە کەڵێ چی ئەڵێ ئەمە لیڤەری بەرازێکە باشە ئەمەش لیڤەری ئینسانێکە ئەگەر دیقەتی لیڤەری ئینسان بیت لە ڕووی دەرەوە ئێمە شتێکمان نییە کە ئاوا وەکو کۆنێکتێتیش و ڕێک بە شێوازێکی جوان لە هیستۆلۆجیا ینی لۆبیڵەکەت بۆ جاکاتەوە تەبەنەمە هی بەرازە لە بەرازە زۆر جوان دیارە هاسێکە چەند جۆر کۆنێکتیڤ شوەکە لۆبیڵەکەی جاکرێتەوە بەس لە هی ئینسان ئەمە سنترالڤینە لە هی ئینسانە کۆنێکتیڤ شوەکەمان کەمترە بەسمان لە کاپسول و ئەوەی کە دەوری لۆبیڵە بات تێگەن لەوە هێدارم تێبگەن ئەمە هی بەرازە سێ کەسن جوان جابەتەوە ئەمە هی ئینسانە جوان جیانە بۆتەوە ئیتر ئۆف کۆرس ئەمەش ڤین و ئارتری و دەکتەکەیە ئەمەش ڤین و ئارتری و ڤین و ئارتری و دەکتەکەیە ئەمەش جیازینەوان لیڤەری ئینسان و لیڤەری بەراز بەردەوامین ئیتر ئەمەش ژەگەرێکە بەی هێپاتیک گلۆبیل مایکرۆڤاسکولەرە ئەمانە هەمووی هێپاتۆسایتن ئەمەش لە بینەکەیە ساینوسۆید کە هێپاتۆسەکان لێکجاکاتەوە هێپاتۆسایت ساینوسۆید ئەمانە شتی جوانن ئەگەر دیقەت بەی ئەمەش ساینوسۆیدە هێپاتۆسایتەکان هەمی بۆ سنتەر شتێنن ئەوەش ئۆف کۆرس ڕەتیکولەر فایبەرە هاگەری قەبیتمان جۆری ڕەتیکولەر فایبەر کە کۆلاجین تایپ سەیە لە بۆنا هەمان بوو لە کۆلاجینە هەمان بوو نازانم لە نێروە سیستەمە هەمان بوو لە لیڤەرە هەمانە لە شوێن جیازە هەمانە ئۆکەی ئەمەشمان هەیە کە ئەگەری قەبی پۆرتەڵ ڤین هێپاتیک ئارتری و بایل دەکت کە زۆر بە جوانی شتەکانی بینرێت بابەردەوام بین ئەمە ئەگەر دیقەت بی ئەڵتراستەکشەلی هێپاتۆسایت و
perisinoidal space کە ئەمە وتم space of the sea space of the sea کە کەپفەرسێڵ وانیتیایە لێرە زۆر بجوین پیشانت ئەیە کاگەردی قەت بی لێرەیە ئەمە ئەڵێ یەکەمان بریتیە لە endothelial cell ئەمە endothelial cell ئۆکەی ئەگەردی قەدی مەبەستی وێ کەمە ساینوسۆیدەکەیە ئەمانەش خانەکانی هێپاتۆسەدن کە لە ترانسمیشن ئەلکترۆمایکرۆسکۆپە خانەیەکی زۆر گەورەی پیشانیاوین ئەم خانە گەورە لەگەڵ ئەم ساینوسۆیدەیە خانەیەکی گەورە لەگەڵ ساینوسۆیدا بۆشایەکی هەیە کە پێوترێ perisinoidal space ڕوونە باڵێ ڕوونە ئیترمەش بایل کەنالیکوڵایە کە نازانم تای جەنکشن شتەکان یەکیان گرتووە ئێم هەستەکەم مایتۆکۆندریایە مایتۆکۆندریایە ڕەفێندۆپلازمی ڕەتیکوڵەممان هەیە ئەمەش هێپاتۆساید نیوکلیەسە ئاریا پیشانیان هێپاتۆساید نیوکلیەسەکە باش ئەمە شتان هێپاتۆسەتەکە و ساینوسۆیدەکە perisinoidal spaceەکە لە بینایەتی ئەمەش ئیندۆتیلەل سەلی ڤینەکەیە باشە ئەوە ئیتر لە ڕسمی بیوسی شامە سکاین ئەلکترۆمایکرۆسکۆپە ئەمە perisinoidal space و دووبارە ئیەکە ئیترمە of course فێنستێشنمان هەیە ئەبێ بزانن کە ئێمە کاپیلەریەکانی لیڤەر لە جۆری فێنستێت ئەشکرێ بڵین ساینوسۆیدڵ کابێریە ئەو لە چاپتر 11 خوێندمانە ئیترمەش مایکرۆڤلیمان هەیە هێپاتۆساید ئەوە لە ڕسمێکە خۆتان سێچکەن بۆ ڕسمی لیڤەر بە ڕسموشت لە گوگڵاشتی بەرتانبووینە بۆ مایکرۆڤلی و ستاکشەکانی تر بۆ لەو کە من لەلا شەرحەکەم ئەم ڕسمانە ئەم کتێبانە ئەنی بەسە بۆیە ناچم بۆشی تر بەڵام خۆتان سێرچکەن چکە من خۆم سێرچم کورواگەدار بە ئیترمە هێپاتۆسایتە ئەمەش باڵ کەناڵە کانالی کلۆسەکان سێکە چەند جوان کانالی کلۆسەکان یەن بۆ canal of hearings بەڕاستی جوانە ئیترمەش هێپاتیک ساینوسۆیدمان هەیە لێرا کەفەرسێڵمان هەیە کەفەرسێڵ ئەڵێ l'endothelialingi hepatic sinusoid are numerous specialized stellate macrophage or cover cell with detect effect ئەوەتر لێرا بەڕەش دەرکەوتووە خۆی جوانتر وای بڵین لە space of the سیەکایە بەڵام ئەگەر بش لە space of the سیەکە of course هەر لەسەر ئیندۆثیلیەمی ڤینەکە دانیشتووە باشە ئیترمەش لە ڕسمی لەراسا ئەڵێ in a plastic section کەفەرسێڵەکە seen in the sinusoid between two groups of hepatocyte لە بینی دوو هێپاتۆسەدا بینراوە ئەمە لە سۆری ئەمە هێپاتۆسایتە ئەمەش کەفەرسێڵە ئەمە perisinoidal spaceە ئۆکەی ئەمەش hepatic stellate cell ئەمە hepatic stellate cell hepatic stellate cell کە ئایتۆسێڵە لەگەڵ کەفەرسێڵە هەردوویان لە space of the sian بەڵام ئەمە دەمەڵێت لە ساینوسۆیدایە لە ئیمتیحانی شاکەیەتەوە ئەڵێ لە ساینوسۆیدایە و تۆش ساینوسۆید هەڵبژێرە باشە ئەوە ئەم ڕسمی کۆتاییش فانکشنەکانی لیڤەرت بۆ پیشانیان کە بۆ لە خاڵ یەکەمەڵێ بریتە لە ڕەفێندۆپلازمە ڕەتیکوڵەم کە پلازمە پرۆتینە خاتە دەرەوە بۆ ناو خوێنە ئەوانە باش ئەتە دوومت هەیە کە تۆکسیکەکان ئەوانەی کە هەیەن باشە بە ناو سموت ئەندۆپلازمە ڕەتیکوڵەمە ڕوا مۆزوعی سایتۆکرۆم سیستەم وانە و ئافو سۆری بیلیروبینە باشە بیلیروبین بە ناو سموت ئەندۆپلازمە ڕەتیکوڵەمە ئەڕۆدەکە دیسانەکرێتەوە بۆ بالکانالیکولەس بە کورتەکەی کۆنجوگەیت ئەکرێت باشە بۆ کە لەنا ئەوا بتێتەوە ئیترمەڵێ بالکانالیکولای خێتە ناوێ و ئەمەش تای جەنکشنەکە کە ئارە باسی ئەو تای جەنکشنەی کرد کە لە لای بالکانالیکولەسەکایە باشە خاڵی سێمان بریتە لە گلوکۆز تێکەنە گلایکۆجین گرانیۆل لەگەڵ دیقەت بی گلایکۆجین ستۆرەکرێت ئەمە ریڤەرسبڵە بە هەردوو ئاراستەیەکرێ بڕوا کاتێک کە خواردمان خواردو گلایکۆجین ستۆرەکرێت کاتێک کە برسیمانە وەکو ێستا من سات حوتی بیانی و برسیمە گلایکۆجینەکەم نەماوە باشە ئەوە خۆی لێرە سێ فانکشنی پیشانەیەت بەڵام فانکشنی لەوە زیاتریشمان هەیە بۆنە لیپید وەک چۆن گلایکۆجین ستۆرەکرێت لیپیدیش ستۆر ئەکرێت باشە لێرە ئەو نمونەی کۆنجوگەیشنی هینی پێیاویت بیلیروبین بەڵام درەگیش بە هەمان شێواز هینەکرێت کۆنجوگەیت دەکرێت بەڵام نزدیک کە وەکو بیلیروبینەکە بخێتە ناو باڵەوە درەگ ناخێتە ناو باڵ وەڵانی کە نەکرێت ناو باڵەوە وەڵا خۆش هەیە هەنێک درەگمان هەیە لە ڕێگی باڵەوە دەرەکرێت بەڵام هەنێکیان کە کۆنجوگەیت دەکرێت ئەستنۆ سێکولیشنۆ دێکە بە کیرنی فرەدێت باوەشان بیر نەچێت ئیتر مەش ڕسمەکە دووبارێ و کۆتایی بە
لیڤەر هات ئەمە یەخیر بەجێ باسەکەین پەلەمەکە بابین نووسنەکان گشتی بخوێنەوە هیچ نەما باسیکەم بەڕاستی هیچ نەما بەجێ خوێنەوە. Okay, ئیتر لەوە بنکەوتمان hepatic globules in which hepatocytes form hundreds of irregular plates ها پلێتەکان دروستەکەن کە irregularن شەرت نییە هەمووی ئاوایەک بێت ئەکرێت دانێک ئاریا دوان بێت دانێ دوان. ئیتر لە دەوری شێوەن لە دەوری سنترال ڤینەکەوە ئەمە سنترال ڤین بێت پلێتەکان ئەمە پلێتێک ئەمە پلێتێکی تر باش ئەمە پلێتێکی تر بۆ شازە باش بۆ شازی خۆر ئەوە چی بوون منە. Anyway, the hepatocyte plate are supported by delicate stroma of reticulin fiber. Reticulin fiber ئایسە شتە زەدەکەم شانیان بە کورتەکەی هێپاتۆسایتەکان بەو reticulin سەپۆرت کراون. Peripherally لەلەکانەوە هەر لۆبیلێک has 3 to 6 portal area or with more fibers connected tissue هەریشان contain 3 interlobular structures that comprise the portal triad venule کە low in oxygen arterial کە supply oxygen و bile ductal کە cuboidal epithelium و branchy bile conducting system. Most of the peripheral portal area also contain lymphatics and nerve fibers. In some species bone و بەراز extend thin sheets of fibers connected tissue completely around the lobule. ئاوارێک نییە مامە یەک فایبرس connected tissue ئەنێرن زۆ جوان جێکاتە لۆبیڵەکە لە ئینسان ئەوان نییە. Making individual lobules easier to distinguish than in humans. لە هیمنە زۆر جوان ئاوا جێ نەکراتەوە کە ئەوە بۆی دیاری کردووی ئاوا بە شازی گەندازەیی بۆ شازەش نییە. Between all the anastomosing plates of hepatocyte کە چوومە ناوێکتریە are important vascular sinusoid لە بینی هێپاتۆسایتەکانە sinusoidمان هەیە which emerge from the peripheral branchy portal vein لە portal vein و برانچەنیاوە and the hepatic artery and converge on the lobules central vein. sinusoidەکان یەن بۆ ناوڕاست بۆ central vein. The venous and arterial blood mix in these irregular hepatic sinusoid ئەوەی کە لە خواردن هاتووە و ئەوەی کە ئۆکسجینە پێکەوەی ئەگەرن لەو sinusoidەنەیە. ئیتر نەبات خوا با کەم بێمە بۆ ئەم شوێنە بۆ شتانە مەبەستی وێ کە ئام خوێنە ئارێریا لە sinusoidەکە لەگەڵ ئەمەیە یەکگرێت. ئیتر کە دیقەت بێرەیە کە فەرسەڵەکەی لەناو sinusoidەکە کردووە بەس خۆی بزانم ئەگەر زۆر دیتەڵ بیت ئەگەر زۆر دیتەڵ بی لە space of دیسیەکایە نازانم یا من غەڵەت سێرم کردووە لە ڕسم شتا. The anastomosing sinusoids have thin discontinuous lining of fenestrated endothelial cell surrounded by a sparse basal lamina with and reticular fibers. ئەو باسمان کردووە کە تۆزێک کارپلەری spleen و liver لێک کەچێت. The discontinuity and fenestration allow plasma بۆچی to fill a narrow perisinusoidal space or space of DC and directly bath the many irregular microvilli projecting the hepatocyte into this space. کاتێک تۆ هێپاتۆسایت و هەیە ئەم هێپاتۆسایتە لە ژێریا هیچ شتی شوێمانیە وەکو بەیزە لە مینا کۆنێکشوانە بۆ ئەوەیە کە لەگەڵ ئەم ساینوسۆدەیە بۆ شایەک دروست بێ مەجال هەیە بکە شت ئاڵ و گۆڕ بێت. ئەتر ئەم دایرێت کۆنتاکتە لە بینی هێپاتۆسایت و پلازمایە مەبەستمان لە هینەکەیە ساینوسۆدەکەیە facilitates most key hepatocyte function. ئیتر ئەپتەیکە ڕەلیزی نوتریەنتە پرۆتینە تۆکسینە بلا بلا بلا. ئیتر لەرێڵێ two other functioning important cells are found in the sinusoid of hepatic lobule. مادام لە هێپاتۆسایت یافو مادام لە ساینوسۆید مێشی خۆ مێشنەمە لە space of DC stellate macrophage or phagocytic cell لە ساینوسۆیدەکەیە. These cells recognize and phagocytose aged erythrocyte کە کۆن بووە هیمو ئایرۆنەکەی لێکاتەوە بۆ reuse or storage in ferritin complex. باشە یا تا ئایرۆنەکە بەکارێت یا ئەنی هینەکات ستۆرێکات کە فەرسەلجگەلەوە antigen presenting cell و remove any bacteria or debris کە لە پۆرتەڵ بەدا لە خواردنێکەوە لە شتێکەوەی هاتووە. اینجا لە perisinusoidal space hepatic stellate cell جیاوازە لەگەڵ stellate macrophage. بەڵام خوا خێی بنووسێڵێ ئایتۆسێل لە perisinusoidal spaceەکەیە بەڵام ئەڵێ کە فەرسەل لە ساینوسۆیدەکەیە کێشەمان نییە خۆتان تێگەن کە ستۆری vitamin A and other fat soluble vitamin. These mesenchymal cells, which are difficult to see in routine preparation, also produce extracellular matrix component. ئەمە خەتەرە نابێت تۆ extracellular matrix دروستکەیت وەلە خۆی لە چون بەتەمەنە وردە هەر دروستەکەن بەزە نەخۆشیە هابن بە myofibroblast after liver injury and cytokine that help regulate kafar cell. اینجامانە cytokine دەرێن بووی کە kafar cell regulate کەن. ئەم ئایتۆسانە لە مۆزوعی liver fibrosis و cirrhosis ئیشی خوانەکەن. It endothelium central vein in the middle of each hepatic lobule is supported by a thin layer of fibrous connective tissue. فیگەری 16 ئەرێڵە هاڵێکی ئەڵێ ئام هینە
central vein ئەم شتەشینە کە connectivity شووە سپۆرتی کردووە باشە. Okay, central venules from each lobule converge into larger vein which eventually form two or more large hepatic veins that empty into the inferior vena cava. بەکورتیەکەی central vein-ەکانیش کە لە portal vein-ەوە دروست بوون ئەوانش join بن بۆی کە hepatic vein دروستکەن و ببنەوە بە inferior vena cava و تەواو بچنە بۆ دڵ. Blood always flows from the periphery to the center of each hepatic lobule. Oxygen metabolite as well as other toxic and non-toxic substance absorbed in the intestine عشان باللوبس peripheral cell first عشان more central cell أو ده كباسكين كأو يسفيديشيا من بوشي بزم كدايركشنك لدرو بناويا. This direction of blood flow partly explain why the properties and function of the peripheral hepatocyte differ from those of the central lobular cell. كاتاكر تو خويني كم جار لاكان بقريه خانەکانی کرێلەکان خوێنی باشیان بۆڕات بۆیە دیزاین کراون خۆیان گونجانووە هەنێک فانکشنی لیڤەر بەڕێوەبەرن لە کاتێک ئەوانی ناوەڕاست کە ئۆکسیژنیان کەم بووێت ئەو مۆزوعی زۆنە پێیانوترێت زۆنی 1 زۆنی 2 زۆنی 3 زۆنی 3 خوێنی کەم بۆڕات ئەوی ناوەڕاست بۆیە هەنێک ئیش ئەبێ جێبەجێکات کاتە بە کورتەکەی کۆمەڵگا دەبەشکراوە بەسەر سێ چینە مۆزوعەکە چینایەتیە hepatocytes near the portal area can rely on the aerobic metabolism والله ناقی نییە ئەی بۆشی ئەو نەخوێنیوە بێت ئەی بۆ ئەیرۆبی مێتابۆلیزم نەکات and are often more active in protein synthesis لە کاتێکا more central cell are exposed to lower concentration of nutrient to oxygen are more involved with detoxification and glycogen metabolism لە کاتێکا sinusoidal basolateral domains of the hepatocyte process nutrients لە کاتێکا لە چی ئەوانی ناوەڕاست process nutrients and other blood components and secrete plasma proteins. The smaller apical surface of the hepatocyte form bile canal nuclei. لێرە باسی بۆ کردیم بەشە کەڵێ ئەوەی ناوەڕاست پلازم پرۆتینۆن دروست دەکات لەگەڵ ئەوەشا ئەڵێ apical surface hepatocyte form bile canal nuclei ئاین لەسەر ڕووی خۆی لەسەری هێپاتۆسایتەکە مەسەڵەن ئەگەر هێپاتۆسایت سەری هەبێ لەسەر تەپڵی سەری bile canal nuclei دروست دەکات لەسەر تەپڵی bile canal nuclei دروست دەکەن کەوانە ئەچن جوینی canal of hearing و bile duct ئەکەن بەردەوام بین لە شووا بووین لێرا بووین. Within the hepatic plates, hepatocytes adhere firmly but desmosomal junctional complex bacteria. Okay, apical surface of two adherent hepatocytes are grooved and juxtaposed to form the canaliculus sealed by tight junction. هەڵێکی هەردوو apical surface-ەکە پێکەوە نووساون لە پاڵەکە ڕێککە پێکەوە نووساون لە بینەکەیانە هینەکەی تایە کانالیکۆلۆسەکان دروست کردووە کەو کانالیکۆلۆسە کە لە بینی هەردوو هێپاتۆسایتەکەیە بە تای جەنکشنی هەردوو خانەکە بەستراوە بێکەوە کەواتە بەسی چییە ئەمە ئەم لاخانێکە ئەم لاشخانێکە بە تای جەنکشنەکان لە بینەکایە باشە کە گەبەرینە بۆ ڕستمەکەی سەردا با کتتووا کەم گەڕێمەوە ئەمە ها لە بینەکایە تای جەنکشنیە و تای جەنکشنیەم لە لاکانەوەیە ئیتر هیوادارم تێبگەن لەوانە باتخوا هیلاکبوونەکان بەزیان نەچێت تێبگەن تێشەکەن کاکە خۆ بە کوردی قسەکەین. These canaliculi are elongated space هەل لە خۆی وا دەبێت کە تۆزێم نەتەکەم هەز ناکە ناشیم بوشتم ئەگە ناشیم ودا لێ بنەکەم with lumens only 0.5 بۆ 1 micrometer in diameter with large surface area due to the many short microvilli from constituent hepatocyte. The bile canaliculi form complex anastomosis network تۆڕە دروستەکەن national through the hepatocyte plate that end near the portal tract. لە ترایدەکە کۆتاییان پێت کەواتە the bile flow therefore progress in a direction opposite to that of blood بەعکسی بڵدەوەیە لە center from the center to its periphery. Bile canaliculi are the smallest branch of the biliary tree or bile conducting system. They empty into the canal of hearing composed of cuboidal epithelial cell cholangiocyte. The short bile canals quickly merge in the portal areas with bile ductules linked by cuboidal or columnar cholangiocyte with a distinct connective tissue sheath. أمانش bile ductule and rusker. Bile ductule gradually merge, enlarge, grow, form right and left hepatic duct, liver gelen, combinable أما common hepatic duct legal system common bile duct begin. Enter into the canaliculi hepatocytes continuously secrete bile, a mixture of bile acid, cholic acid, chino-deoxycholic acid, bile salt, the protonated form of bile acid, electrolyte, fatty acid,
فۆسفۆلیپید کۆلێسترۆل بلیروبین هەموو ئەوانە ئەکرێنە ناو کانالوکلایەکەوە بایڵێک میکسچرێکی بایڵێک سۆڵتێک بلیروبین دەربەر ئیتر some bile components are synthesized in the hepatocyte smooth in the plasma reticulum but most are taken up from the pericell space لە سپیسەکە وەرەگرن all as quickly secreted into the bile canaliculi کە هەڵێمژن یەکسەری خێنە ناو bile canaliculaکەوە bile acid salt have an important function in emulsifying lipid in the duodenum باش لە دوادنەما ئەم bile acid سڵتانە lipid emulsifyکەن دوایەکایکەن بە کالۆمایکرۆن دووبارەیە digestion absorption دوایەکە absorb کرا کالۆمایکرۆن bilirubin is pigmented breakdown product of heme کە هیم تۆ تێگەشکێنی bilirubin لێبێتەوە طبعا of course لە splenic macrophage ئەوشتەڕۆیە ئەکرێت لە کەفایزش ڕووبات anyway ئەنێرێ بۆ هێپاتۆسایت کە ئەم bilirubinە یەکەم جار ئەنکۆنجوگەیتە ئەبێ بە ئەلبومینە بەستابێت کەواتە کاری تۆ هێپاتۆسایت باوند تو ئەلبومین ئەنکۆنجوگەیتە بۆ بە ئەلبومینە بەستراوە هینا باشە بۆ نووسراوە ئەلبومین بۆ ئەلبومین نییە دوایە کە کۆنجوگەیت دەکرێت ئەو کاتە پێویستی بە ئەلبومین نابێنێت It released into the duodenum with bile. Bilirubin is converted by intestinal bacteria بۆ pigment product کە پێوتێ ستێرکۆبیلینۆجین کە لە سانەوەی ئەچێتە پیسایەوە ڕەنگی قاوی بە پیسایەکە لە سادەشی ڕئەبزۆ بکرێت in the intestinal mucosa بۆ ناو خوێن اینجا دووبارە لە ناو خوێنە ئەچێت بۆ کینی فرێ ئەدرێت بەڵام ئەوەی لە کینی ئەفرێتێت پێی ناوترێت ستێرکۆبیلینۆجین پێوتێ یوروبیلینۆجین ئیترەوەیە these bilirubin related compound give feces and urine ڕانکایان هەستایم کوتای بەشتە سەرەکیەکەی لیڤەر هات تا شکر شتە قورسیان کوتای پێنا ئیتر مۆزوعی fibrosis the fibrosis characteristic of cirrhosis produce connective tissue that can fill the pericynosal space pericynosal space ئایتۆسلەکان کە دروستەکەن and interfere with metabolic exchange between the hepatocyte and the sinusoid ئیتر blockage of hepatocyte secretion into the blood can result in clotting disorders hypoalbuminemia باشە کەمی ئەلبومین and other medical problems تۆ جگەر تێکچێ هەموو جسمت تێکچوە structure و function liver وەڵی حەق نییە بخوێنمەوە هەمووی دووبارەیە باشە باسی ئەم ڕسمت بۆکە ئەم ڕسمە کە دایگرامە کە شەڕمان کردووە خۆتان فانکشن و شتەکانی لیڤەرزان تەنها یەک شت هەیە بە باسی کەم ئەویش مۆزوعی ئەم پێڕۆکتیزۆمە ئێمە شتێکوانی بدرێت لایسۆزۆم کە ئیشی تێکشکاندنە بەس زۆر کەم باسی پێڕۆکتیزۆمەکرێت پێڕۆکتیزۆم ئیشی وەیە کە فاتی ئەسید تێک بشکێنێت ها مۆزوعی بێتا ئۆکسیدیشن خۆی بێتا ئۆکسیدیشن زۆربەی لە پێرۆکسیزمان ڕوونایەت لە مایتۆکۆندریا ڕۆیات بەڵام ئەوەی کە لە مایتۆکۆندریا ڕۆیات هەمووی لە شکلی ینی جووت ئەڵقەی کاربۆنی فاتێسیدایەواتە 12 کاربۆنی 14 کاربۆنی 16 کاربۆنی بەڵام شتێکوانی بترێت ئۆد چین فاتێسید زیاتر ئۆد چین فاتێسیدەکانە کە لە پێڕۆکسیزۆما بێتا ئۆکسیدیشن بەسەرایەت ئەو مۆزوعی پێڕۆکسیزۆم ئیترڵێ جگەلەوە کاتالیز میدیت بێگدانی هایدروژین پێرۆکسید generate by fatty acid oxidation کاتێک کە تۆ ئەنی ئەم بێتا ئۆکسیدیشن ڕوئەیە هایدروژین پێرۆکساید دروست بێت کە ئەمە ینی فری رادیکال دروست دەکات ئەگەر تۆ ئەم کاتالیزە تێکی نشکێنێت ئەو فری رادیکال شتێکی باش نییە اینجا جگەلەوە conversion of excess purine to uric acid باشە يعني breakdown in nucleosomana. Many Golgi complex are also present involved in the synthesis of both plasma protein and bile components. The numerous mitochondria provide energy for all these activity. موضوع fatty liver disease chowri sarjgar is a reversible condition in which large lipid droplets contain triglycerides accumulate abnormally لهepatocyte موضوع intracellular accumulation via the process called steatosis. There multiple causes here, but most commonly alcoholism, obesity. Accumulation of fat in hepatocyte may produce a progressive inflammation of the liver, hepatitis, kahokari aman petria, amzuran petria, steatohepatitis. Okay. Kota khali liver away ka ema chonchoni liver classifying. Chon nawi anin. Aya nawnani ema classic hepatic globular kashajlaakaya bamshaza ema liver serakin ya na ema liver serakin بەو ئاراستەی کە ڕۆشتنی ئەهین ڕۆیات بایڵ کە لە سنتەرەوە بۆ ئێرە لە سنتەرەوە بۆ ئێرە لە سنتەرەوە بۆ ئێرە کە لە شکلی سێگۆشەیەکایە کەواتە
سەرکردنی لیڤەر یا جاکردنەوەی کۆنسپتی ستراکچەر فانکشنی ریلیشنشیپی لیڤەر ئەگەر ئێمە لە هەر ناحەیەک کۆسیریکەین بە شێوازێک دەتوانین سەیری لیڤەرکەین. ئەم شینە ڕەنگە ئەمە کلاسیکە و زۆر جوانە. باشە ڕۆشتنی خوێنوشتە لە پێریفێرەوە بۆ سنتەر، یان بەعکسەوە بایڵ لە سنتەرەوە بۆ پێریفێڕ، یان ئەگەر بە شێوازێکی هین بێت مەعین واتە دایەمۆند بێ، ئەمەقی هەیە بە ڕۆشتنی ئۆکسجین کە هاگەریقەبەی زۆنی یەکەممان هەیە لای پۆرتەڵ ترایدەکایەکە زۆر ئۆکسجینی بەرزە، ئۆکسجین فول. باش ئەوەی کە زۆنی دووهەمە تقریبەن نیوە بە ئۆکسجین، ئەوەشی کە لە زۆنی سێمایە کە لیست ئۆکسجینیت ئەگەریقەبەی زۆر کاڵە ئەمە کەمترین ئۆکسجین تایە. هاگەریقەبەی سێکە چۆن پێناسی شتەکان ئەگۆڕێت کاتێک ئێمە لە ناحەی جیاوازیانەکەین. ئیتر the classic global concept ئۆفەری چیمان بۆ کات؟ ئێمە کاتێک کاواسیرەکەین چی تێگەین؟ ئەوە تێگەین کە understanding of the structure function relationship in the liver and emphasize in the what? Endocrine function of hepatocyte as blood flow past them toward the central vein. باسی فانکشنی endocrine بۆ کات کاتێکە خوێن بەلای خانەکە ناڕوات. ئەی پۆرتال لۆبیول ئەم مۆدێلی دومان کە بەم شێوازە وەسفیکات چیمان بۆ ڕوونەکاتەوە emphasize the hepatocyte exocrine function and the flow of bile from regions of 3 classic lobule toward the bile duct in the portal tract at the center here. The area drained by each bile duct is roughly triangular. کاتە لە مۆدیل یەکەمە ئێمە یەک لۆبیول ئیش پێکەین، لە مۆدیلی دووەمە سێ لۆبیول ئیش پێکەین، لە مۆدیلی سێمە دوو لۆبیول ئیش پێکەین. سێکە وێنەکان چۆن بە شێوازی جیاواز سێرەکەین. ئیتر ئەگەر بە شێوازی هێپاتیک ئەسینەس بەم کۆنسێپتە سێری لیڤەرکەین emphasize the different oxygen and nutrient content of blood of different distance along the sinusoid. طبعا ئەمە نەک بەس تەنها تۆ کە ئۆکسجین کەم زیاو بۆ شێوازە ئیشەکان بۆ دەرەکات، بەڵکو لە مۆزۆی نەخۆشیەکانی لیڤەریشە مەسەمونە مۆزۆی هایپۆکسیا، یعنی کاتێک کە تۆ ئۆکسجینت کەمە. یەکەم جار کێ ئۆکسجینی تاو لێ ئەبرێت؟ سنتەر. دوایە کات زۆنی دووەم کەمترین کات ئێرە تووشی هایپۆکسیا و نێکرۆز سەبێت. تۆ بەس تەنها نەک لە فیسیۆلۆجیا لە پاتۆلۆژیایش پێبێت. ئیترڵێ with blood from each portal area supplying cells in 2 or more classic lobules. ئیترەوەیە کە دانێک لێرەیە پۆرتەڵ ترایدێک ئەتوانێت بیا بەم ئەشتوانێت بیا بەم لا ئەشتوانێت بیا بەولا، یعنی یەک ترایات ئەکرێ بە چەند لۆبیولێکی جیاوازی بات. Okay. Major activity of each hepatocyte is determined by the location along the oxygen nutrient gradient. ئیتر پێری پۆرتەڵ سێڵی زۆنی یەک زۆرترین ئۆکسجین وەرەگرێت، show metabolic activity جیاوازە وەک لەوەی سنترەڵی یعنی زۆنی سێیەم کە کەمترین ئۆکسجینە. ئیتر many pathologic changes in the liver are best understood from the point of view of liver acinae. زۆبی نەخۆشیەکان بەم شێوازە بینرێت. ئیتر ئەمە خۆتان بیخوێنەوە هەمان نووسینی ئەم زەردەیە. باشە دووبارێ ئیترڵێ important functionی hepatocyte smooth endoplasmic reticulum is conjugationy hydrophobic yellow bilirubin by glucuronyl transferase to form water soluble non-toxic bilirubin glucuronide. خۆی ئەو مۆزۆی glucuronidation و نازانم sulfation و oxidation و هەمووی لە فارما باس کراوە، بڕۆم بۆ فارما لێوێ تێگەن. ئیتر کاتێک کە bilirubin glucuronide is not formed or excreted properly various disease characterized by jaundice can result here. مثلا بۆ نەخۆشی جیاوازەکانی دووبین جۆنسن سندرۆم، کریگلەر نەجار، یان چی نەخۆی نەخۆشی جیاوازمان هەیە کە ئەم کێشەی کۆنجوگەیشنی بیلیروبینە یان سیکریت ناکرێ یان کۆنجوگیت ناکرێ، کۆمەڵی نەخۆشی وەکو ئێستا هەرا دوو ناومت. من یەکێ لە تەلەبەکانی توبامی سلێمانی وەلو ئەگەرمە نازم کۆنفیدێنشیاڵیتی پارێز بە نەپارێزم بەس کە نازانێت کە نەخۆشەکوێ وەلو ئەهانی وەکو پاراستنی هەی نەخۆش بەرخا بەس مەسەڵەن چی بەستمەوەیە کە تەلەبێکی سلێمانی مەرحەلەیەک بوو فاسێکی نارد سێرەکەم ALT و ینی AST و شتی نۆرمەڵە لە کاتێکا بیلیروبینی بەرزە. باشە یەکسەر پرسیارم لێ کرد وتم لە خێزانەکەتانە کەسێ تر نییە نەخۆشی بمەوەی هەبێت؟ یەکسەر وتی برایەکەم نەخۆشخوا باید لە
هێشتا چاتەکانی ماوە با بزانم ئەو نەخۆشیێت چی بوو با بزانم دووبین جۆنسنی هەبوو بەچی ئەمزانی بۆی کە ینی لیڤەر ئەنزایمەکانی نۆرمەڵە ینی کاتە لیڤەر کێشەیەکی تانیە بەڵکو کێشە لە کۆنجوگەیشنەکایە باشە ینی هەردوو ئەن کۆنجوگەیت و کۆنجوگەیشەکەشی بەرز بوویەوە کاتە ئەیتوانی کۆنجوگەیتی کات بەڵام نەیتوانی سکرێتی کات تخواو زەمێ دۆزمەوە نامەکان زەمینەکان نەدۆزمەوانێ ئەوە تا دۆزیمەوانێ ئاها نووسیم هیچ کەسێک ئەوە تا ئەڵێ براکەم گیلبەرت سندرمی هەیە باشە ئیتر بۆ لەو من خۆم گوانیم لەگەر کە خۆی دووبین جۆنسنی هەبێت باشترەوە بەهۆی وەی کە نازانم طبعا شتیشمان هەیە کە وەکو دووبین جۆنسن وایە کە ڕۆتۆر سندرمە کە مەسەن AST و ALT و ALP نۆرمەڵە بەرحەڵ بە زۆر سەر نەڕۆین ئەمە نەخۆشیکەوەیە ئیتر لە African cause of jaundice in newborn is underdeveloped state of hepatocyte smooth endoplasmic reticulum مناڵ ئاتەنجەوە هەیەکرێ زەردووی هەبێت neonatal hyperbilirubinemia زۆر سڤیر نییە بەس ئەگەر سڤیر بێت ئەبێ زۆر ئاگاداری بێت چونکە نەبێتەوە هۆی کێشە بووی کە کێرنیکتەرەس ینی بیلیروبین لە مێشکی مناڵەکەیان بنیشێت بەلەوە ینی زۆربەی حاڵەتەکان مناڵ ئاساییە زۆر خراپ نییە بەس کەیسی خراپیش هەیە چارەسەری زەردووی مناڵ بە بلولايتە from ordinary fluorescent tube کە transform unconjugated bilirubin into a soluble photoisomer کە لانکی نیۆ دەربکرێت ئیتر ئەڵێ لیڤەر جیاواز لە salivary gland و پەنکریاس ئەتوانێت ریجنریت کات despite its normal slow rate of renewal ئەو لە ڕۆبینس لە مۆزوی تیشوڕێپەرە باسمان کردووە hepatocyte loss from the action of toxic substance trigger mitosis in the remaining healthy hepatocyte in a process purely compensatory hyperplasia تعویزەکەنەوە خانەکان سرجیکال ریمۆڤلی لیڤەر پۆشنێک دیسەنەوە هەمان ڕێسپۆنسۆنیان لە ئەو خانی کە ماون لە G0 ئەسنەوە cell cycle. The regenerated liver tissue is usually well organized with the typical lobular rearrangement and replaces the function of destroyed tissue. This regenerative capacity is important clinically because one major liver lobe can sometimes be donated by a living relative for surgical transplant and full liver function can restore in both donor recipient. مثلا بۆ باوشێکە پێویستی بە لیڤەرە کچێکە کوڕێکی خۆیەتی PAات دوێکە هەم باوەکە لیڤەرەکە دروستەکاتەوە هەم مناڵەکەش کە بەخشێتی ئەو دروستەکاتەوە. ئیتر beside proliferation of existing hepatocyte role liver stem cells لە regeneration have been shown in some experimental model ئەین شەر نییە بەست تەنها remaining hepatocyte دابەژێت ئەشکرێت stem cells ئیشی خۆی بکات ئەو خانە پێوترێت oval cell are present among cholangiocyte لە بینەکانە of bile canal near portal areas and produce progenitor cell هەم بۆ hepatocyte هەم بۆ cholangiocyte ئەوە stem cell. ئیتر کێشەی نیشمان هەیە malignant tumor لە لیڤەرە from hepatocyte or cholangiocyte of the liver hepatic duct. ئیتر pathogenicity liver carcinoma کە پێوترێت hepatocellular carcinoma بەهۆی نەخۆشیەوەیە chronic viral hepatitis زیاتر C کە پرۆگرسەکە بۆ cirrhosis خۆی شتەکە چۆن نییە یەکەم جار hepatitisە دوێکە fibrosis cirrhosis اینجا hepatocellular carcinoma بەشازێکی پرۆگرسیڤە لیڤەر تەواو بوو هیلاشی کردم لیڤەر باش تەنها گالبەدر ماوە گالبەدر زۆر ئاسانە ئەگەر دیقەت بێ وەکو ساشێک وایە شکل شەوی تۆزێک لە یعنی دووادنەم و ستۆمەکە چێ لەوەی کە ئەم تۆزێک فۆڵدی هەیە میش فۆڵدشتیوای هەیە کە فۆڵدەکانە خێنەمێنن باشە ئیتر باڵ ستۆرە کات بە سیستیک دەکایبات ئیتر ئێوەتەنەوە کۆمۆن باڵدەکتەوە لەگەڵ مین پەنکەیدەکتا بە مەیجەر دووەدینەڵ پەپیلا ئەی خەنە ناو ئێرەوە ئیترەوە خاڵەکانی باس کردو کاڵێ لێفت ئەن ڕایت هێپایدەک مێش بگە کۆمۆن هێپایدەک دروستکەن کۆمۆن هێپاتیک و سیستیک کۆمۆن باڵدەک دروستەکەن مین پەنکەیدەک لە کۆمۆن باڵدەکتا ئەم پیلاکە دروستەکەن و دوێکە بە مەیج دوودینە پەپیلا سیکشنەکانی خوان دەرەکان ئەکرێ ماینە دوودینە پەپیلەشمان هەبێت بەزەوە هینی بۆ نایەت کۆمۆن باڵدەکتی بۆ نایەت ئەو بۆ ها سەبات دوێکە لەسەر باسمان کرد لە پەنکریاسا کە هین ڕۆیە acute pancreatitis بەهۆی cholelithiasis باشە هایرەوە گەر زۆر بچووک بێت ئەم بچووکیە ئایرەیە دەرناکرێت دەریا ئەگیرێت کە دەکتەکە گیرا ئەوێتە pancreatitis
طبعا جگە لەوەی ئێمە چەند نەخۆشیێکی هینمان هەیە جگە لە کۆلیتایسس ئەنی جگە لە بەردی زراو ئێمە کۆلیتایسشمان هەیە واتە بەرد لە تریەکەیە نەک لە ناو کیسەکەیە لە دەکتەکانە ناوێکی هەیە لە کیسەکە ناوێکی هەیە ئیتر کۆلیسیستایتسشمان هەیە کە ئینفلەمێشنین کە لە گاڵبلەدەرە کۆلەنجایتسشمان هەیە کە ئینفلەمێشنی دەختەکەیە ئیتر تۆ کۆلیلثایسس کۆلیدۆکۆلیثایسس کۆلیسیستایتس کۆلەنجایتس چوار ناوە قورسیمەکە ئاسانە باشە ئیتر ئەو بایلی کە پرۆدیوس کراوە لە هێپاتۆسایت flow through the bile canaliculi bile duct tube bile duct ئەم سترکچارانە کۆمۆن هێپاتیت دەکرد سیستیک دەکرد کۆمۆن بایل دەکرد ئەمانە میوکەز مێمنەکان چییە؟ ئەتەمە گرنگە مۆزۆی هیستۆلۆژی هێپاتیک و سیستیک و کۆمۆن بایل دەکت سیمپل کۆلۆن ئپیتھیلیما ئۆف کۆلانجیۆسایت لامینە پرۆپریا و سەبمیوکۆزاکە زۆر فینە ئیتر میوکەز گلاندەکە in some area of the cystic duct surrounded by a thin muscularis ئەکرێ مەسڵ و شتێشانە بێت بۆی کە کۆنتراکشن کات this muscle layer becomes thicker near the duodenum and finally in the duodenal papilla forms a sphincter that regulates bile flow into the small bowel کە ئەو سفینکتەرە cholecystokinin ئیشی خۆی لەسەر دەکات ئیتر the gallbladder is a hollow بەتاڵە pear-shaped organ شکلی هەرمی هەیە attached to the lower surface of the liver capable of storing C-1 of bile that is concentrated during storage. The wall of the gallbladder consists of mucosa composed of simple columnar epithelium كواتم mucosae gallbladder simple columnar. Lamina propria a thin muscularis with bundle of muscle fibers oriented in several directions. بۆچی بچەند لایەکی دایرکشنە هینکراوە بڵاو بۆ تۆ بۆی کە کۆنتراکشن کەن و external adventitia و سیرۆزاشی هەیە ئەمە ڕسمی گاڵبلادەرە کاتێک کە دیقەبی ئەو ئارەوە فۆڵدەکانە فۆڵدەکانی بە کوردی کە فۆڵدەکان لێ وەکوەوەی ئینتێستن و ستۆمەک وایە هذا highly fold mucosa overlying typical lamina propria muscularis ئەم مەسکولاریزەکەیە ئەوەش ئەدڤێنتیشاکەمانە ئەوە ئیترمەش درێە باسیشت بۆکە باسی ئەو ئاراست بۆکە کاڵێ چی ئەڵێ لە بینەکانە ئەو ئارانەی کە پیشانیاوە لە بینی دوو خانەی گاڵبلادەرە چی ئەبینین ئەم بۆشانە کە مەبەست پێی چییە؟ مەبەست پێی هەڵمژینەوەی ئاوە واتە کۆنسنترێتکردنی بایڵەکە ئەم شکڵە لە هین شەبینتان لە کۆلۆنۆسایتە کۆلۆنۆسایتیش تقریباً ئام شتێ لە بینە هەبوو ئەنیوەی ئیتر ئەو گیانەش سیکرێتری گرانیول و میوکەسە ئەمەش بریتە لە مایکرۆڤیلی گاڵبلەدەر ئاسانە یەک پەرەگرافی ئاسان بۆ تەواو بەزم پەرەگرافەیە ئیتر the mucosa has folds that are particularly evident when the gallbladder is empty کاتێککە بەتاڵە بالیتیانە دەرکەوێت سەر مێشەکە بەهزوو کۆتایی ببینین the lining epithelial cell of the gallbladder has prominent mitochondria microphyllae and large intercellular space کە ئەو intercellular space all indicative of cell actively transporting water in this case بۆ concentrated bile خەسکردنەوە ئیتر mechanism for this include activity sodium pump in the basolateral membrane followed by passive movement of water from the bile sodium الڕوا ئابەشنە ئەڕوات ئیتر to move stored bile into the duodenum contractiony gallbladder muscularis is induced by cholecystokinin released from the enteroendocrine cell of the small intestine. In general, the cholecystokinin is in turn stimulated by presence ingested fat in the small intestine. كاتب بكرتكي سلسلة مشازية فات شوري هاتري خولوا وايكر لانتيروندوكرين سيل كان cholecystokinin دربا cholecystokinin وكل gallbladder contract كات بالك بيت أو فات emulsify كات gallbladder removal due to obstruction or chronic inflammation leads to the direct flow of bile to the gut with few major consequences on digestion. هذا كسكا قرتو زراوي لابي يكسر بايل يتناو قطوه تاو يعني بقول لك ستور ناكت بويا زراوه قلاش بي كيشو لسجين كسكا دروز ناكات باش resorption او لبايل is involved in the formation of gallstone بيوتي cholecystokinin وكنت ما نقربشتناو دكتكانه وبيوتي cholecystokinin ام ديودرا usually originates كاتك بايلكا that already contains excessive amount of normal bile components كاتك زور bile اشتيا هبت supersaturation of cholesterol in bile can lead to the formation of cholesterol stone most common form. It brown or black pigment stone معناه كاتك بالك excessive amount of
unconjugated bilirubin تبت أو لازم أقبلني بتنكاتك دكتور كان ها زراو درهن بخوشي حزكان بيبرن رك هرچی ستون ره دروا جواه هلا هذا توسي أهم رناوة أو هم رشاوة من هناك دكتوري هم لا هوليري زو خوش ساكن هذا توسي أهم رناوة أهم رشاوة دي داوة it which can result from chronic hemolysis associated with disorder سوكو sickle cell anemia كهذا sickle cell anemia كخانة كان أتقن خروج سورة كان unconjugated bilirubin برزبته أكري أو pigment stone درسكات gallstone can lead to biliary obstruction or more commonly to inflammation in acute or chronic cholecystitis chapteri 16 توابو هي ودنا نسبة liquid chapteri حافظ الرئة لشان صايبت شامان